دۆخی کارەبا ڕۆژە دوای ڕۆژ بەرەو خراپی دەڕوات، جگە لە کەمبوونەوەی سەعاتەکانی پێدانی کارەبا، ئەوا نەبوونی بوجە بۆ چاککردنەوە و کڕینی ئامێری نوێ بۆ خۆی قەیرانێکی ترە. بۆ بەرگرتن و وەک چارەسەرێکی سەرەتایی بۆ قەیرانی کارەبا، بەڕێوەبەرێتی گشتیی کارەبای سلێمانی پێشنیاری کردووە بۆ سەرجەم هاوبەشەکانی کارەبای 20 ئەمپێریان پێ بدرێت. بۆ چارەسەرکردنی ئەو دۆخە و با بڵێین ڕێگریکردن لەو لێشاوی سووتانی محاویلە و قەتع و و نەهێشتنی سەرە محاویلە و کۆمەڵێک مەشاکیلی تری فەنی، بەڕاستی وەک پڕۆژەیەک بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سلێمانی پێشنیاری کردووە کەوا load ی بەکارهێنانی کارەبای ماڵان دیاری بکرێت بە 20 ئەمپێر. هاوڵاتیان پێیان وایە ئەم پڕۆژەیە ناتوانێت سەرکەوتوو بێت لەبەرئەوەی تا ئێستا هیچ میکانیزمێک بۆ چۆنێتی جێبەجێکردنەکەی دانەنراوە، دەشڵێن کاتێکی زۆری پێدەچێت تا بتوانرێت جێبەجێ بکرێت و وەرزی سەرماکە هەر بەم بێ کارەباییە بەڕێدەکەین. هاوڵاتییەکی تر دەڵێت گومانم هەیە لەوەی یەکسانی تێدا پەیڕەو بکرێت. پێم وانیە ئەم پرۆژەی 20 ئەمپێرە سەرکەوتن بەدەست بێنێت، چونکە یەکەم تەمە تەجروبەیەکی کۆن مان هەیە فەشەلی هێنا، دووەمیش ئەم تەجروبەیە ئەگەر ئێستا دەست پێ بکا بە دوو سێ مانگی کە تەواو نابێت، مانای وایە تۆ وەرزی زستانەکە بەسەر برد خەڵکێک بێ سووتەمەنی، ئەمە حاڵەتێک. حاڵەتی دووەم هەتا ئێستا تەندەرینی بۆ نەکراوە پرۆژە وەکو من ئاگادار بم تەندەرینی بۆ کەی تەندەری بۆ کڕێ کەی دەرەچێ کەی ئەحالە ئەکرێ ئەمە خاڵێکی کە ئەگەر بتوانرایە بە ڕای من بتوانرا قەیرانی سووتەمەنی چارەسەر بکرایە سووتەمەنی چارەسەر کرا مەسەلەن نەوت نەوتی سپی بدرایە بە هاوڵاتیان ئەو زەختە لەسەر کارەبا کەمە بووەوە ئەمە ئەو ئەگەر هاوکاری وەزارەتی سامانە سروشتیەکان بۆ پێدانی گازی سروشتی بە محەتە کارەباکانی مەنتیقەی سلێمانی و هەڵەبجە و گەرمیان بدرایە ئەو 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 load ە زیاتر لەسەر گاز نەئەبوو. کاک ئەڵێم باش نیە لەبەرئەوەی کەڵێم یەکسانی تیا جێ بەجێ ناکرێ بۆیە ئەڵێم باش نیە کە یەکسانی جێ بەجێ کرێت و 20 ئەمپێرەکە بە ڕێکوپێکی هەر ماڵێک ماڵی بەرپرس و ماڵی فەقیر وەکو یەک بێ زۆر ئاسایە قەیچێک 20 ئەمپێر ئەگەر بە جوانی 20 ئەمپێرەکە بە تەواوەتی بدرێت 20 ئەمپێر کەم نیە کە بۆ کارەبا بەڵام من لەو ڕۆڵێم سەرکەوتوو نابێ کە یەکسانی تیا جێ بەجێ ناکرێت پێداویستەکانش پڕ ناکاتەوە بە تایبەتی بەڵام ئەگەر 20 ئەمپێرەکە بە تەواوی بدرێت لەوەیە خراپش نەبێ کێشەی نەبێ. سنووری پارێزگای سلێمانی نزیکەی 530 هەزار هاوبەشی هەیە و لەو ژمارەیەش زیاتر لە 470 هەزاریان هاوبەشی ماڵانن و ئەوی تری بینای حکوومی و حیزبی و بازرگانی و پیشەسازین. لە ئێستاشدا بەهۆی دابین نەکردنی سووتەمەنی پێویست بۆ بەرهەمهێنانی کارەبا و خواستی زیاد لە پێویستی هاوڵاتیان فشارێکی زۆر لەسەر feeder و وێستگەکان دروست کردووە و دۆخی کارەباش بەردەوام بەرەو خراپی دەڕوات. پڕۆژە 20 ئەمپێرییەکەی کارەبای سلێمانی پێویستی بە پاڵپشتی حکومەت و هاوڵاتیانیشە، بەڵام ئەوەی بەلای هاوڵاتیانەوە گرنگە ئاخۆ ئەم پڕۆژەیە تا چەند دەتوانێت بە یەکسانی بەسەر هاوڵاتیاندا دابەش بکرێت یا ئاخۆ ئایا دەتوانێت لەم وەرزی زستانەدا چارەسەری کێشەی کارەبای پێ بکرێت؟ ئارام عەبدوڵا، کوردسات نیوز، سلێمانی.